Matematik grundläggande sidan 75. 124 571 کۆ 255 plus 255 lika med. دەست پێ دەکەم، خانەی یەکان یەک و پێنج شەش، پاشان دێمە لای خانەی دەیان، tiotal fem sju plus fem دەکات چەند؟ دەکات 12، دووی لێرە دەنووسم بەڵام یەکەکەی لێرە دادەنێم، یەکی دوازدەی لە لای hundratal، ett plus fem شەش plus två åtta لێرە دەنووسم 826. ئەوە تەواو بوو. بێینە لای 621 کەم 59 کەم 59، 59 ی دەبی ئەمن ئەوها دانێم، نەک بچم 59 ی ئەوها بنووسم، ئەوە زۆر زۆر هەڵەیە. کەواتە خانە یەکان لە ژێر خانە یەکان minus ی لێرە بنووسم، lika med ی لێرە بنووسم، ئەوجا لە لای ڕاست دەست پێ بکەم. یەک کەم نۆ نابی، یەک گچکەیە نۆش گەورەیە، دەچم ئەو دووەی لۆنەی دەکەم، لەو دووەی کە لۆنەی دەکەم دوو نامینێ، یەک کەم دەبیتۆ یەک دەبیتە یەک، ئەو یەکەی کە لە دووەکەی لۆنەی دەکەم لە تەنیشت ئەو یەکەی دایدەنێم دەبی بە 11، ئەوجە 11 کەم نۆ lika med två. ئەوجە دێمە لای ئەو یەکەی ئێرە، ئەو یەک یەک minus fem دیسان نابی، چونکە یەک گچکەیە fem گەورەترە، دیسان دەچم ئەو شەشەی لۆنەی دەکەم، لەو شەشەی دەمینێتەوە پێنج شەشەکە، یەکەکەی لۆنەی دەکەم لێرە دادەنیشی، هەمیشە لە لای چەپ داین دەنێم، دەبیتە 11، ئەوجە 11 کەم پێنج 11 minus fem lika med شەش ئەلێرە دەنووسم ئەوها. ئەوجە کە نووسیم تەمەشای ئێرە دەکەم، لێرە ماوە پێنج، لێرە هیچ نییە لە ژێرەوە، کاتە پێنج وەکو ئەوەی وایە fem minus noll هەر دەکا پێنج، پێنجەکە یەکسەر دەنووسرێتەوە 562. ئێرە تۆزەک زەحمەتە، سێ دانە دەبی کۆیان بکەمەوە. دەتوانم ئەمن هەتا ئیشەکەم ئاسان بی ئەو دوانە جارێ کۆ بکەمەوە، ئەنجامەکەی ئەوجە بینم جەمعی کەم لەگەر ئەوەی ئەوجە plus ی کەم، کاتە دوو دانە بە تەنیا پاشان لەگەڵ دانەکەی سێیەم بەیەکەوە هەتا ئاسان بی. دەشتوانم هەر سێچیان بەیەکەوە، دەشتوانم دوو دوو چاکیان بکەم، بەڵام کە ئەو دووەم چاک کرد ئەنجامەکەی دەبی کۆ بکەمەوە لەگەڵ 112ی، دەنا هەر سێکیشیان بەیەکەوە دەبی. ئەم لێرە هەوڵ دەدەم هەر سێکیان بەیەکەوە بزانم کووە. 75 31 112. 75 31 112 نابی 112 ئەوها بنووسم، ئەوە هەڵەیە. دەبی هەمیشە دووەکە لێرەوی، یەکەکە لێرەوی، خانەی سەدان بە تەنێ لێرەوی، ئەوجە کۆیان بکەمەوە. ئەو پێنجەی کۆ دەکەمەوە لەگەڵ ئەو یەکە دەبیتە شەش، دیسان کۆی دەکەمەوە لەگەڵ ئەو دووەی دەبی بە هەشت، ئالێرە دەینووسم. ئەوجە دەینم حەفت plus یان کۆ یان جەمع سێ 10 لەگەڵ یەکی 11، یەکەکەی لێرە دەنووسم، یەکەکەی دی دەینم ئالێرەی دەنووسم، لەو لای دەنووسم لە تەنیشت ئەو یەکەی. ئەوجە یەک و یەک دەبی بە دوو، لێرە دای دەنێم. ئەگەر ئەو هام نەکرد چ دەکەم؟ دووی بە یەکەوە کۆ دەکەمەوە، بۆ وێنە ئەو دوو ژمارە یەکەم جار بە یەکەوە کۆ دەکەمەوە، ئەو جەدوایە کۆی دەکەمەوە لەگەڵ 112. واتە ئەوها دەنووسم 75 کۆ واتە جەمع 31 plus 31 کۆیان دەکەمەوە، پێنج لەگەڵ یەک شەش، حەفت و سێش 10، هەمووی دەنووسم. ئەوجا 112ەکەی دێنیم لەگەڵ ئەو 106ەی کۆی دەکەمەوە، هەمان ئەنجامم بەدەست دێ. شەش plus två lika med åtta، noll plus ett lika med ett، ett plus ett lika med två. هەمان هەمان 218 218 کامە ئاسان بوو بە خۆت ئەوی چاکە بەو جۆری دروستی کە بزانە کامە بە تو ئاسانە هەردووکی ڕاستە. سەد و پرسیاری دێ 190 کەم 38 ئەوها 190 38یش ئەمن دەبی نابی ئەوها بنووسم 38 ئەوە زۆر هەڵەیە دەبی ئەوها بنووسم 38 مێنووسیش لێرە سفر کەم هەشت نابی چونکە سفر گچکەیە دەچم ئەو نۆیەی خورد دەکەمەوە نۆیەکە لۆنەی دەکەم لە نۆی کە لۆنەم کرد دەبیتە هەشت ئەو یەکەی لۆنەی دەکەم لە تەنیشت ئەو سفرەی دەبیتە دە بەیەکەوە هەردووکیان دەبنە دە لەگەڵ سفرەکەی ئەوها ئەوجە دە مینوس åtta یەکسانە بە två لێرە ئەو هەشتە مینوس ئەو سێیە دەکاتە پێنج ئەو یەکەی ئێرە بە تەنیا دێتە خوارێ hundra 52 hundra 52. ئەوجارە ئێستا دێینە لای پرسیاری 125 لێرە ئەوە واتە لێکدان لێکدان ئەو خاڵە ئەو نوقتە واتە لێکدان 273 جاران دوو ئەوها دەنووسم لێرە 273 gånger två ئەو två ی لێرە بنووسم لێرە بنووسم لێرە بنووسم زۆر زۆر کێشە نییە ئەوها gånger ەکەش لێرە دەنووسم lika med ئەوەتا ئێستا هەمیشە لە دەستی ڕاست دەست پێ دەکەم دوو جاران سێ دەکا شەش پاشان هەمان دوو جاران حەفت دەکات چاردە چاری لێرە دەنووسم یەکەکەی چاردەی ئا لەولایە دەنووسم ئەوها ئەوجە دیسان دوو جاران دوو کەڕەتی دوو چار ئەو چارەی کۆ دەکەمەوە plus ی دەکەم لەگەڵ یەک ئەوجە دەینم لێرە دەینووسم دەکا پێنج. دەبی ئەوها ئەمن لە تەنیشتە چی دایاننێم نابی لێرە دانێم چار و شتەکەی تەنیا لە plus و minus لێرە دادەندرێ بەڵام ئەگەر لێکدان بوو دەبی ئەمن لێرەی دانێم. ئەوها زۆر باشە ڕوونی کەمەوە. ئێستا ئەو پرسیارەش با چاکەم چونکە لێکدانە ئەوجە دێمە لای دابەش کردن، تقسیم، dela med، dividera، ئەوە ناوی dividera یە، ئەوها یان ئەوها، ئەوە ناوی multiplikation یان gånger هەمان هەمان شتە دوو ناوی هەیە multiplikation یان gånger لێرەش دوو ناوی هەیە dela med یان division. کەواتە ئەو ناوانە ئەمن دەبی فێر بم. ئێستا ئەو multiplikation ەی چا دەکەم 532 جاران سێ 532 جاران سێ 532 gånger tre gånger دیسان دەچم لە لای ڕاست دەست پێ دەکەم سێ جاران دوو tre gånger två دەنووسم دەکا شەش ئەوجە سێ جاران سێ lika med nio ئەوجە سێ جاران پێنج دەکا 15 تەواو. ئێستا دێینە لای dela med division 352 dela med två. Dela med هەمیشە لە لای چەپ دەست پێ دەکرێ نەک لە لای ڕاست، لە لای چەپ واتە لێرەوە دەست پێ دەکەم ئەو سێی وەردەگرم بە تەنیا سێ دابەش دوو دەکا یەک ئە لێرە دەینووسم کە کردی یەک لە سێیەکە یەک دەبینێتەوە کە یەکەکە ماوە هەمیشە لە تەنشت ئەو پێنجەی دایدەنێم لە لای چەپ دەکاتە 15 پێنجەکە دەبی بە 15 ئەوجە 15 dela med två چەند دوو هەیە لە پازدەی حەفت دانە هەیە لێرە دەنووسم حەفت لە پازدەکەی چەند ماوە چونکە دوو جاران حەفت دەکات چاردە یەک ماوە لە پازدەکەی یەکەکە دیسان لە تەنیشت ئەو دووەی دایدەنێم دەبی بە 12 12 دابەش دوو. دەکاتە شەش، چونکە شەش جاران دوو دەکات 12. کەواتە ئەو ئەنجامە کە بە دەستم هات لەو تەنیشتەی دەینووسم، ئەو ئەنجامە ناوەکی تایبەتی هەیە، ناوی کڤوتە، کڤوت. ئەگەر گۆتی کڤوتەکە چەندە؟ دەرێی کڤوتەکە 176ە. ئەو لە کاتی دابەشکردن ئەو ژمارەی کە لە سەرەیە ناوی تێلیەرەیە، دەبی ئەمن لەبەر کەم، تێلیەرە. ئەو ژمارەی کە لە ژێرەیە ناوی نێمنەرەیە. ئەگەر ئەوانە نەزانم ناتوانم وەڵامی پرسیاری بدەمەوە لە کاتی تێست و پروڤ. بێینە لای ئەو پرسیارەی دیسان دێلەمەیە، دیسان دابەشە چونکە ئەو ئەوە واتە دابەش واتە ژمارەک لە سەرێیە ژمارەک لە خوارێیە ئەوە دابەشە واتە دابەشیکە هەمیشە گەر ئەوهام دیت ژمارەک لە سەرێ ژمارەک لە خوارێ ئەوە واتە دابەش کردنە ئەوجە ئێستا ئەمن دابەش کردنەکەی چا دەکەم لێرە دیسان دابەش کردنە ئەوها چونکە ئەو هێڵەم هەیە و ژمارەک لە سەرێ ئەوجا یەک دابەش چار نابی چونکە نابی هەموو نۆیەکەش لەگەڵ یەکەکەی وەردەگرم 19. 19 دابەش چار دەکا چەند؟ 19 دابەش چار یەکسانە بە چار چونکە چار جاران چار دەکا 16 کەواتە چاری دەنووسم لە نۆزدەکەی 16 بڕوا چەند دەمینێتەوە؟ سێ دەمینێتەوە. سێیەکە لە پێش ئەو دووەی دادەندرێ دەبی بە 32. 32 دابەش چار یەکسانە بە هەشت. ئەنجامەکە بووە 48. بووە 48. ئەو 48ە ناوی چییە گۆتمان؟ ناوی کڤوتە. ئەنجامی لێکدان ناوی چییە؟ ئەو ئەنجامە ناوی پرۆدوکتە. ناوی پرۆدوکتە. ئێستا دێمە لای پرسیاری 126. پرسیارەکەی بە باشی هەمیشە پرسیاری دوو سێ جار بخینیەوە زۆر زۆر باشە. دەرێ ئادەم شۆپتە، ئادەم چی کڕی؟ ئێن بور تیلسین کات، قەفەسەکی کڕی لۆ پشیلەکەی. پریسەکە چەند بوو؟ پریسەکە هاددە، ئەو هاددەیە گرنگە. سێنکتس، واتە پریسەکە داشکابوو، پریسەکە کەم ببۆوە. بە چەندی کەم ببۆوە؟ بە 119 کرۆنی، واتە 119 کرۆن پریسەکە هاتبووە خوارێ. ئەوە مانایە سێنکە واتە داشکاندن، پریسەکە هەرزان ببوو بە 119 کرۆنی کەم ببۆوە. سۆ بورن لەبەر هەندێ بورەکە قەفەزەکە کۆستەدا چەندی تێچوو ئێستا کە کڕی تەنیا 149 کرۆنی تێچوو. ڤا کۆستەدا بورن فرۆن بوریان ئایا کاتی خۆی پێشی داشکانەکەی قەفەسەکە و بورەکە بە چەندی بوو؟ ئەگەر ئەوها بیری لێ بکەینەوە پریسەکم هەیە لێرە، داشکانەکیشم هەیە لێرە، پاشان پریسەکی نوێم هەیە لێرە. پریسە پریسەکەی جا یەکەم جار بڕیان پریسەکی زۆرە گرانە تۆزەک 119 کرۆنیشی لێ دەڕوا واتە کەمی دەکەمەوە ئەوجا دەکاتە ئەو پریسەی ئێستا کە دەکاتە 149 کرۆن. کەواتە ئایا بە چەندی بووە کاتی خۆی؟ هەتا بزانم کاتی خۆی بە چەندی بووە ئەمن دەبی 149 بینم کۆی بکەمەوە لەگەڵ 119 دەزانم کاتی خۆی ئەو قەفەسە بە چەندی بووە. کاتە دەینم 149 کۆی دەکەمەوە لەگەڵ 119. لە لای ڕاست دەست پێ دەکەم نۆ کۆ نۆ یەکسانە بە 18، هەشت لێرە، یەکەکەش لە چێ دەنووسم؟ یەکەکەش لێرە دەنووسین. یەک لەگەڵ چاری لەگەڵ یەکی دەکا شەش. ئا لێرە دەینووسین. یەکەکەی دیکە لێرە لەگەڵ ئەو یەکەی یەکسانە بە دوو. ئەوجە لە تەنشتی دەبی بنووسم 268 kronor دەبی بنووسم نەکوو هەڵەیە ئەگەر لەبیرم چی بنووسم kronor باش نییە ئیشەکی دەبی بنووسم kronor ئەوها 268 kronor från början واتە کاتی خۆی قەفەسەکە بە 268 بووە 119 یان داشکاندن کردیە ئێستا کە کڕیتی ئادەم بە چەندی کڕیا بە 149 ی. کەواتە ئەم دەبی ئەوها لێکی بدەمەوە. پرسیاری 127 لێکدانە ئەو جارەی دوو ژمارە و دوو ژمارەیە هەر لێکدانەک ئەگەر سفڕ هەبوو ئەوها لە لە پێشەوە لە لای دەستی ڕاست زۆر ئاسانە. چەند سفڕ هەیە دەژمێرم دووە هەردووکی لێرە دەنووسم نەک لێرە لە دوور ئەوها لێرە دەنووسم سفڕەک و سفڕەکەی دی ئەوجە دەچم ئەو شتانەی کە مانەوە ئێستا ئەو شەشە لەگەڵ ئەو سێی gånger دەکەم لێکی دەدەم شەش جاران سێ دیسان لێرەی دەنووسم 1800 1800 ئەوها 00 1800 بەڵام دا هەمیشە ئەگەر سفڕ هەبوو سفڕەکان بنووسەوە لێرە چەند دانە بوو هەمووی بژمێرە ژمارەکانی دیکە gånger ی یەکتی بکە دوای ژمارەکەی لێرە بنووسە ئێرە dela یە زۆر ئاسانە dela ئەو سفڕە دەڕوا لەگەڵ ئەو سفڕەی ئەو سفڕەش دەڕوا لەگەڵ ئەو سفڕەی ئێستا چ مایە؟ مایە 60 دابەش دوو. یەکەم جار ئەو شەشەی دابەشی دووی دەکەم دەبی بە سێ لێرە دەنووسم ئەو سفڕەش کە مایتەوە دابەشی دووی بکەم هەر دەکا سفڕ ئە لێرە دەینووسم دەکاتە سی چونکە 60 کرۆن بیدەیە دوو کەسی هەر یەکی 30 کرۆنیان بەبەر دەکەوی 6000 کرۆنیش بدەیە 200 کەسی ئەوانیش هەر 30 کرۆنیان بەبەر دەکەوی هەمان شتە. لێرە دیسان دابەشە دیسان دەینم ئەو سفڕە لەگەڵ ئەو سفڕەی ئەو سفڕە زەردە لەگەڵ ئەو سفڕە زەردەی دەڕوا چ ماوە؟ ماوە ئەوەی ماوە ئەوها دەبی زۆر ئاگام لێبی چ ماوە دابەشی سێی بکەم کە لێرە مایتەوە ئەوجا یەک یەکە دابەش دەکەم چار دابەش سێ دەکا یەک لە چارەکە یەک دەمینێتەوە یەکەکە لە کن ئەو دووەی دادەنیشی دەبیتە 12 12 دابەش سێ یەکسانە بە چوار ئەو سفڕەش کە ماوە لێرە یەکسەر لێرە دای دەنێم 140 ئێرە لێکدانە زۆر زۆر ئاسانە لێکدان چەند سفڕم هەیە سفڕەکی سۆر سفڕەکی زەرد و سفڕەکی سەوزم هەیە هەرسێکیان دەنووسمەوە لەو لایە سۆرەکە زەردەکە هەتا تێکەڵ نەکەم هەتا بزانم چەند دانەیە نەکو لەبیرم بچی ئەوجە دێم چار جاران دوو یەکسانە بە هەشت ئا لێرە دەینووسم ژمارەکە دەبیتە 8000 ژمارەکە گەورە دەبی دەبیتە 8000 لە کاتی لێکدان ژمارەکان گەورە دەبن لە کاتی دابەش ژمارەکەی بەدەستم دەکەوی گچکەترە لە ژمارەکانی دی. ئەوە زۆر زۆر باشە لە کاتی gånger و جاران ژمارەکە گەورەیە لە کاتی دابەش ژمارەکە گچکەیە گچکەترە لە ژمارەکانی کە هەمبووە پێشترێ. پرسیاری 128 دەرێ hur mycket får Sebastian tillbaka؟ سەباستیان چەند پارەی لۆ دەگەڕێتەوە ئەگەر هەزار کرۆنی دا و چی کڕی tre stycken växter ی دەکڕی سێ دانە لەو växter ەی دەکڕی سێ دانەی دەکڕی. کە سێ دانەی کڕی هەر یەکی بە 299 کرۆنیە، کەواتە ئەمن 299 کرۆنی دەینم، یەکەم جار با بزانم سێ دانە دەکات چەند پارە، 299 جاران و لێکی دەدەم لەگەڵ سێ، ئەوجا سێ جاران نۆ 27، حەفتی لێرە دەنووسم بەڵام دووەکەی ئا لێرە دەنووسم. ئەوجا سێ جاران نۆ دیسان 27، بەڵام ئەو جارەی بیست و حەفتەکەی دەبی کۆ بکەمەوە لەگەڵ دووی دەکا 29، ئەوجە نۆیەکەی لێرە بنووسم دیسان دووەکەی لێرە دانێمەوە. ئەو جارەی سێ جاران دوو دەکا شەش، لەگەڵ ئەو دووەی ئێرە کۆی بکەمەوە شەش و دوو یەکسانە بە هەشت، ئەوجا بچم هەشتەکەی لێرە بنووسم. ژمارەکە زۆر گەورە دەبی ئەگەر سێ دانە لەو verkstad ەی بکڕی سەباستیان 897 کرۆنی تێدەچی. 897 کرۆن چونکە سێ دانەی دەکڕی بە خۆشی چەند پارەی هەیە چەند پارەی دا بە دوکاندارەکەی؟ 1000 کرۆن. ئایا چەندی لۆ دەگەڕێتەوە؟ چونکە لێرە دەرێ Hur mycket får Sebastian tillbaka نارێ بە چەندیە ئەوانە، بەڵام ئەتوو دەبی بە خۆت بچی دانیشی بزانی سێ دانە بە چەندیە، ئەها سێ دانە ئەوەندە پارەیە. 1000 کرۆنیش پارەکەی دەدا، بزانم چەندی لۆ دەگەڕێتەوە، 1000 کرۆنەکەی دەینی مینوسی 897ی دەکەی. ئەو پرسیارە تا ڕادەیەکی زەحمەتە. لێرە بە ئەژمێرکردن زۆر زەحمەتە. سفر حەفتی لێ بڕوا نابی، ناتوانم لەو سفرەی تەنیشتی خورد کەمەوە لۆنەی بکەم، ناچارم لەو یەکەی دەبی لۆنەی بکەم. هەمیشە لەو یەکەی کە لۆنەی دەکەم، لەو یەکە ئێرە، ئەوە زۆر زۆر زەحمەتە ئەو پرسیارە، هەوڵ دەدەم ڕوونی کەمەوە. هەمیشە ئەگەر هەزار و شتی ئەوهات هەبوو، ئەو سفرانەی ناوەندێ، ئەو سفرە دەبی بە نۆ. سفرەکەی دیکەش ئی ناوەندێ، ئەویش دەبیتە نۆ. سفرەکەی لای دەستی ڕاست هەمیشە دەبیتە دە. ئەو یەکەش نامینێ دەبی بە سفر، هیچ نامینێ. کەواتە ژمارەکە وەکو ئەوەی وایە 990. هەرچەندە 990 نییە، بەڵام ئەوهای حیساب بکە 990ت هەیە، 897ی لێ دەردەکەی. ئێستا دە حەفتی لێ بڕوا دەکا سێ. لەو لای چت هەیە؟ نۆت هەیە، نۆ نۆی لێ بڕوا سفر. ئەو جارەی چت هەیە؟ نۆ هەشتی لێ بڕوا یەک. ئەوجە لە تەنیشتی دەنووسی kronor. بەڵام ئەگەر بە عەقڵی خۆم ئەمن لێک دەمەوە، 1000 کرۆنی پارەکەی دەدا، بای 897 کرۆنی شتی کڕیا، گریمان بای 900 کرۆنی شتی کڕیا، 100 کرۆنی لۆ دەگەڕێتەوە. بەڵام لێرە 97ە، سێ کرۆنیشی زیاد لۆ دەگەڕێتەوە، کەواتە 103 کرۆن. 103 کرۆن. ئەوها دەتوانی لێکدانەوەکەی بکەی. ئەو جۆرە لێکدانەوە زۆر زۆر ئاسان نییە، بەڵام ئیدی ئەوهایە. باوەڕکەم ئەمن پێویست ناکە هەموویان چاکەم، چونکە miniräknare هەیە دەتوانی بەکاربهینی بزانی چاکت باشت کردیە یان نا، و بە خۆشت ناچاری زۆر لەسەر ئەو ڕاهێنان بکەی هەتا ژمارەکان بزانی کوو plus و minus ەکان کوو دەکەی. ژمارەکان لە ژێر یەک دەنووسیەوە 145، 127، 342 و کۆیان دەکەیەوە. حەفت و پێنج 12 لەگەڵ دووی 14، چار لێرە یەک لێرە، یەک و چار پێنج، پێنج و دوو حەفت، حەفت و چار 11، یەک لێرە یەک لێرە، یەک و یەک و یەک و سێ هەموویان بەیەکەوە دەکەنە شەش. 614 ئەوها. وە هەروەها پرسیارەکانی دیکەش ئەمن پێویست ناکە هەموویان یەک بە یەک چاکەم، دەتوانی چایان کەی ئەگەر دوو دڵ بووی ناچاری miniräknare ی بەکاربینی بزانی لەبەر چ بۆ وێنە ئەو های لێ هاتیە. لێرە ئەوهایە دەبیتە 54، چونکە لێرە ئەو دووەی خورد دەکەینەوە یەکەکە دەبیتە 11 و دووەکە دەبیتە یەک هیچ نامینێ. لە کاتی لێکدان. لێکدانی ئەو دوو ژمارەیە پێنج جاران چار 20، پێنج جاران هەشت 40، دووشمان هەبوو دووی بیستەکەی 42، دوو لێرە چار لێرە، پێنج جاران سێ 15 لەگەڵ چاری 19. ئەوجە ئێرە دابەشە. سێ دابەش پێنج نابی، 31 دابەش پێنج شەش، شەش جاران پێنج 30، یەک دەمینێتەوە، یەک لەگەر پێنجی دەکا 15، دابەش پێنج یەکسانە بە سێ. ئێرەش دیسان ئەو جارەی تۆزەک قوڕسترە، یەکەم جار plus هەیە دوایە minus هەیە، لێرە ناچارم ئەمن ئەو دوانە پێکەوە plus کەم نەتیجەکە و ئەنجامەکەی بینم ئەوجا 555 ی لێ دەربکەم. کەواتە دوو ئیشی دەبی بکەم ئەمن لێرە پێش هەموو شتەک ئەو دوانە کۆ بکەمەوە چونکە دیارە ئەوە کۆکردنەوەیە لێرە لە ژێر یەک ئەوها دایان نێم شەش حەفت چار plus نی یێ ئێت ئێت جارێ ئاگام تەمەشای ئێرە ناکەم چار و یەک پێنج حەفت و یەک هەشت شەش و نۆ دەکا 15 ئەوجا ئەو ژمارەی بینم لێرە داینێم بینوسم پێنج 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 ئەوجە بنوسم minus کاتە ئەو دوو ژمارە ئێستا لێک دەرکەم پێنج کەم پێنج سفر هەشت کەم پێنج سێ پێنج کەم پێنج سفر یەکەکەش ئەوها دێتە خوارێ ئەنجامی کۆتایی دەکا 1030 1030. ئەو پرسیارە ئاسان نەبوو بەڵام بەو جۆرەی چاکی دەکەم. پرسیارەکەی پاشی ئەو بێ دابەشە، دابەشەکەی کوو دەکەم، تەقسیمەکەی کوو دەکەم، division ەکەی کوو دەکەم، دێ لە مێ یەک دابەش سێ نابی پازدەی هەمووی وەردەگرم، فێمتۆن دێ لە مێترێ دەکا پێنج، ئەوجا ئەو حەفتەی وەردەگرم، حەفت دابەش سێ دەکا دوو، دوو جاران سێ شەش، یەک لە حەفتەکەی دەمینێتەوە، یەکەکەی لە چێ دادەنێم، لە تەنشت دووەکەی دادەنێم لێرە، ئەوها هەمیشە هەمیشە لە لای چەپ دەبیتە 12، 12 دێ لە مێترێ یەکسانە بە چوار. لێرە گۆنگەرە یەک بە یەک ئەو ژمارەی گۆنگەری ئەو ژمارەی دەکەم، گەورەکەی لێرە دەنووسم سێ شەش هەشت، گچکەکەی لە خوارێ دەنووسم دەنووسم گۆنگەر. حەفت جاران هەشت 56، شەش لێرە پێنج دەبی لێرە بینووسم دوور. ئەوجا حەفت جاران شەش 42، ئەوها 42ەکە لێرە دەبی جەمعی بکەم لەگەڵ پێنجەکەی 47، ئەوجا حەفتەکەی لێرە بنووسم چارەکەی ئەو جارەی ئەوانە بسڕمەوە چارەکەی لێرە دانێم. ئەوجە بینم حەفت جاران سێ 21 کۆی بکەمەوە لەگەڵ ئەو چارەی دەبیتە 25، هەمووی بنووسم لێرە. ژمارەکە زۆر گەورە دەبی لە کاتی گۆنگەر، لە کاتی جاران، لە کاتی لێکدان، زەڕب، ژمارەکە گەورە دەبی، ژمارەکی گەورەم بەدەست دێ. ئەوەش تەواو بوو. ئێستا دابەشەکە ئەو دابەشە، دابەش واتە دێ لە مێ، واتە تەقسیم، واتە division. ئێستا کو بکەم؟ یەک بە یەک هەشت دابەش حەفت یەکسانە بە یەک. لە هەشتەکەی دەمینێتەوە یەک، یەکەکە لە تەنشت ئەو چارەی دەبیتە 14، 14 دابەش حەفت تڤۆ، هیچ نامینێتەوە. دەچمە لای حەفتەکەی، حەفت دابەش حەفت دەکا یەک، هیچ نامینێتەوە، سفر دابەش حەفت دەکا سفر، سفر دێتە خوارێ، وەکو ئەوەیە سفرەکە بێتەوە خوارێ دابندرێتەوە. ئەگەر ئیمتیحانم هەبوو، تاقیکردنەوەم هەبوو، پڕوڤم هەبوو، سوئالەکی ئەوها، پرسیارەکی ئەوها هات، ئەو وەڵامەم بەدەست کەت، لۆ ئەوەی لۆ خۆم بزانم ڕاستم کردێ یان نا، ئەو وەڵامەی دەینم گۆنگەری دەکەم لەگەڵ حەفتی، بزانم ئەو وەڵامەم بەدەست دەکەوی، ئەگەر بەدەستم کەت ڕاستم کردیە. ئەگەر بەدەستم نەکەت هەڵەم کردیە. با ئێستا تاقی بکەینەوە 1210 ی بینین لێکی بدەین لەگەڵ حەفت. ئەڵێن سفر جاران حەفت هەر سفر. لە کاتی لێکدان دەکا سفر بەڵام لە کاتی کۆ دەکاتە حەفت. ئەوجا حەفت جاران یەک دەکا حەفت. ئەوجا حەفت جاران دوو دەکا 14. چاری لێرە دەنووسم یەک لێرە. ئەوجا حەفت جاران یەک حەفت، کۆی دەکەمەوە لەگەڵ ئەو یەکەی دەبیتە هەشت، 8470، ئەمنیش 8470 م هەیە، کەواتە ڕاستم کردیە هەڵەم نەکردیە، چونکە ئەو دوو ئیشە دژی یەکدینە، دابەشکردن پێچەوانەکەی لێکدانە. ئەوەش تەواو. ئێستا بێینە لای پرسیاری 131. لە لۆتەریەک Köpte Jonas alla lotter med nummer 34 هەتا 47. ئەو پرسیارە زەحمەتە ئەگەر نەشم زانی زۆر کێشە نیە. لۆتەری واتە بینگۆلۆتۆ شتی ئەو لەو جۆرەی کە دەکڕی و پاشان هەندەک جار پارەی دەبەیەوە هەندەک جاریش زۆر جاریش هیچ نابەیەوە. ئەو لەو ئەو جارە یوناس چووە چەند دانەی کڕیا لە 34 هەتا 47 نەک 34 دانە نا ئەوها لۆتەکی کڕی نومەرەکەی 34 بوو ئەوی دیکە 35 بوو ئەویشی کڕی 36ەکەشی کڕی 37یشی کڕی 38یشی کڕی 39شی کڕی 40ی کڕی هەتا 41 و 42 و 43شی کڕی 44 45 46 47ەکەشی کڕی هەتا 47ی ئەوها نووسرایە لە 34ی کڕی هەتا 47ی. ئێستا بیانژمێرین چەند دانەی کڕیا. ئەوە یەک ئەوە دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ 10 11 12 13 14 دانە لۆتەری کڕیا. هەر یەک لەوانە بە 20 کرۆنیا kostade tjugo kronor. ئەو وشەیە زۆر گرنگە styck واتە دانە. پرسیارەکە چییە؟ Hur mycket fick betala؟ ئایا چەند پارەی تێچوو؟ ئەمنیش دەینم 20 لێکی دەم gånger ی چار دەی دەکەم. لە کاتی هەبوونی noll باشترە لێکدانەکەی بەو جۆرەی بی ئەوها لە ژێر یەک مەیان نووسەوە زۆر زەحمەت دەبی ئەوها. لە کاتی هەبوونی noll هەر لە تەنیشتەوە لێکدانەکەی ئەنجام بدە. ئەو noll ە یەکسەر لێرە داینێ لە دوور ئەوجا ئەو دووەی بینە جارانی چاردەی بکە بە جودا ئەوها 14 gånger två بە تەنیا. ئەوجە دەرێی دوو جاران چار دەکا هەشت. دوو جاران یەکیش دەکا دوو 28ەکەی ئەوجە لێرە بنووسە لە تەنیشت ئەو noll ەی بەیەکەوە هەمووی دەبیتە 280. 280 دەبی لە تەنیشتی بنووسی kronor betalade Jonas. پرسیاری 132. 50 لێکی دەی لەگەڵ 200 وەکی گۆتم ئەوە کە سفر هەبوو سفرەکان هەمووی دەنووسیەوە ئەو سفرە سۆرە ئەو سفرە سۆرە ئەو سفرە سۆرە سێ دانە سفری هەر سێکیان دەنووسیەوە. کەواتە لێرە لەو تەنیشتەی ئەمن جێم نییە بنووسم لێرە دەنووسم بەڵام بەخۆی دەبی لێرە بنووسرێ سفر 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 ئەو جەدەینی ئەو دووەی دەینی جارانی ئەو پێنجەی دەکەی دەبیتە دوو جاران پێنج 10. کەواتە 10,000 10,000 لێرە دابەشە. یەکەم جار ئەو سفرە لای دەچوێنم لەگەڵ ئەو سفرەی ئەو دێمە لای 45 چار دابەش نۆ نابی. 45ەکەی هەمووی وەردەگرم، 45 دابەش 9 دەکاتە 5. ئەو سفڕەش کە ماوە لێرە، لێرەی دادەنێم. چونکە سفڕ دابەش 9 هەر دەکا سفڕ. ئەنجامەکە کڤوتەکە کردیە چەند؟ کڤوت پەنجایە. دیسان لێرە دابەشە. ئەو سفڕە لەگەڵ ئەو سفڕەی ڕۆیشت. ئەو سفڕەش لەگەڵ ئەو سفڕەی ڕۆیشت، بەڵام ئەو سفڕە مایتەوە. ئەوە مایتەوە جارێ. دەینم چاری دابەشی هەشتی دەکەم نابی، لەبەر هەندێ 48ی هەمووی دەینم بە یەکەوە دابەشی هەشتی دەکەم، 48 دابەش هەشت یەکسانە بە شەش. ئەو سفڕەش کە مایتەوە لێرە دایدەنێم، کڤوتەکە شەستە. لێرە زۆر ئاسانە، دوو سفڕم هەیە، ئەو سفڕە سۆرە و ئەو سفڕە زەردە، هەردووکی لێرە دادەنێم، زەردەکە و سۆرەکە. ئەوجە دەینم تەمەشا دەکەم چم مایە، ئەو نۆیەم مایە لەگەڵ ئەو حەفتەی دەبی لێکیان بدەم. لە خشتەی لێکدان کە دەتوانی بەکار بینی حەفت جاران نۆ یەکسانە بە 63. حەفت جاران نۆ 63. 6300. دێینە لای دواهەمین پرسیار. هانس کو لە ئەدێرە ئێتاڵ مێ 517، هانس دەیەویست تاڵەکی هەبوو نازانین چەندە، دەیویست کۆی بکاتەوە، ئەدێرە واتە کۆکردنەوە، لەگەڵ 517. تاڵەکی هەبوو نازانم تاڵەکە چەندە، بەڵام دەزانم دەیویست کۆ بکاتەوە لەگەڵ چ؟ لەگەڵ 517ی دەیویست ئەو تاڵەی کۆ بکاتەوە، بەڵام لە کە چوو ویستی کۆ بکاتەوە هەڵەی کرد، لە جیاتی کۆکردنەوەی فێلەکی کرد، subtrahere ی کرد، واتە لێی دەرکرد، واتە لە جیاتی کۆ بکاتەوە تاڵەکەی خۆی هینا ئەو تاڵەی لێ دەرکرد، 517ی لێ کەم کردەوە، کە لێی دەرکرد کەمی کردەوە چەندی سوارەکەی چەند بوو؟ 918 بوو، سوارەکەی بووە 918. Vilket svar skulle Hannes fått، دەرێ ئایا سوارەکەی چ دەبوو ئەگەر بهاتبا هەڵەی نەکردبا لە جیاتی لێکدا لە جیاتی کەمکردنەوە کۆی بکردباوە؟ ئەو پرسیارە هەتا ڕادەیەک زەحمەتە، کەواتە پێویست ناکە زۆر خۆم بەو پرسیارەی ماندی کەم، بەڵام ئەگەر هەر یەکەک وەڵامەکەی بوێ چ دەکەین؟ ئەوها ئەو دوو ژمارانە کۆ دەکەینەوە. ئێستا ئەنجامەکەی لێرە دەنووسم، حەفت و هەشت 15، یەک و یەک دوو، یەکیش سێ، پێنج و نۆ دەکاتە 14. ئەوە تاڵەکەیتی، ئەوجە دوایێ کۆی دەکاتەوە لەگەڵ 517، وەڵامەکە دەبی ئەوها بی، پێنج و حەفت 12، سێ و یەک چار، یەکیش پێنج، چار و پێنج نۆ، ئەوە وەڵامەکەیە 1952. لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە، لاپەڕەیەکی هەتا ڕادەیەک زەحمەتە، هیچ کێشە نییە ئەگەر ئەمن هەموو پرسیارەکان نەزانم، بەڵام تەنیا بزانم کۆکردنەوە کووە، لێدەرکردن کووە و دابەشکردن کووە و بزانم خشتەی لێکدانیش بەکار بینم هەتا بتوانم وەڵامەکانم ڕاست بی لە کاتی تاقیکردنەوە. کاتت خۆش.